ئەمە گەنجان بە بەر چاوتانەوە خراپ نییە ئەگە ببێ بە شتێک بۆ ئەم خەڵکە و ئەم شەعبە زۆر چاکە دەستخۆشتان لێ ئەکەین ئەگەر نەبێشت ئەمە دەسەڵات نییە بەس ئەمە کۆنە کۆنە ئەم شتە نەبوو لێرانە ئەم ئازوو شتە نەبوو لێرانە هەر خێرخواز هەر یەکێ هات و یەکێکی کرد و یەکێک ترات ڕوخان و چاک کرد تاگەیە ئێمڕۆ ئەگەر ئیساش یەکێک بێ ئیشەکە بکات و بە ڕێک و پێکی ئەمە شتێکی زۆر چاکە لەخوا بەزیا بێت بەس ئیسا منش ئەوەم 20 وتیان هەتاکم ئەو خوارەوە ئیکەم بە شەلالە و نازانم دەستکاری ئەکەن و چاکی ئەکەن و وتم دەی لەخوا بەزیا بێ یاخوا بیکەن بۆ ئەم شەعبە خراپ نییە ڕێک و پێک بێ و خۆش بێ و فێنکە و ژینکەکەی تۆزێ باشتر بێت و پیس و پۆخڵی نامێنێت و ئاوا. ئەتە یەک کانیە ئەو ئەو کانیە ئەو مزگەوتی گەورەیە دوانێ دوانە ها ئیسا موریدەکە ئیشەکە ها ئاوەکەی وشک کرد ئەیبا بۆ قەڵا ئەزانی ئەگە ئیسا ئەویان کوژانەوە ئەمە تۆزێتە زیاتر ئەکا ها ئا لەوێوە ئەڕوا ئەویان کوژانەوە لەوێوە ئەڕوا زیاتر ئەکا بەس ئیسا ئاوەکە کەم بووەتەوە لە بێخا تۆزێک کەم بووەتەوە حەوزە گەنجان خۆی حەوزەکە تۆزێک کەم بووەتەوە بەس جاران هاتە سەر بەردە نوێژەکانیش. زۆر چاکە بەڵێ بەڵێ ئەرێ ماسی زۆری تایە ئەخۆ ماسیەکانتان مینی چاکە ئەرە وەڵا حەل لە زەمانەوە ئەم ماسیانە هەیە هەر زەمانێ بەعسی باسی ئا لەوێ ماسی گەورە گەورەی تیا بوو بەس کەس مەدەنی نەیتوانی ڕویان تێکا بەس ئێستیخباراتەکان و ئەمنەکان هاتن بەشەوە ئەم ئاگام لێ بوو ئەیان گرت ئەزانی بەس بەشەوە بە ڕۆژە ئەچونە ناو کونەکە بە شەوان هاتنە دەرەوە ئەوە ئاوا بوو. سەرەتا بە ناوی خوا من گەنجێکی قەزای خورماڵم ناوم محەممەد حەسەن حەمە یوسفە لە ساڵەکانی 2005 تا 2006 هاتوینەتە ئێرە بەڕاستی شوێنەکە شوێنێکی گەشتاریە خەڵکێکی زۆر ڕوو لەم ناوچەیەکە لە ڕۆژانی پێنجشەممە و جومعە بە تایبەت ئاوەکەی زۆر سازگارە و ماسییەکی زۆر جوانی تایە بەڵام لە ڕووی خزمەتگوزاریەوە کەمێک ئیهمال کراوە و خزمەتگوزاریەکی لەو شێوازەی نییە کە گەشتیارانی باشتر ڕووی تێ بکەن وەڵاهی لەو گەشتیارانەی کە ڕووەک ئەنێرە زیاتر بیانین وەک لەوەی زیاتر ئەو کەسانەشن کە بڵین پێشتر هەر خەڵکی ناوچەی خورماڵن بەڵام ئێستا لە دەرەوەن بۆ نمونە لە شارەکانی سلێمانی هەولێر دێنەوە بۆ سەردان و عەرەبێکی یەکجار زۆریش ڕووی تێگا ئەویش هەر بەهۆی هاوینەهەواری ئەحمەداواوە بەڕاستی شوێنەکەمان شوێنێکی زۆر خۆشە بەڵام تەنها ئەوەیە لە ڕووی خزمەتگوزاریەوە سفرە خزمەتگوزاریەکە شێوەیە تەنها چەند گەنجێکی ئەم بڵێن ناوچەی خۆمان گەنجی ناوچەکەی خۆمان بڵێن زیاتر ئەگەر لە ڕووی پاک و خاوێنیەوە لە ڕووی نەگرتنی ماسیەکانەوە. خۆم دانیشتوی قەزای سەیدسادقم بەڵام بە حوکمی ئەوەی دڵم بێرە ئەکرێتەوە و بە تایبەتی ئەم ئاوی گەنجانە لەم وەرزەیشا بە تایبەتی لەم وەرزی گەرمایە فێنکێکی هەیە ئەم مزگەوتە نزیکەشمان هەیە ئەمە مزگەوتێکی کۆنە ئاسەوارێکی کۆنی هەیە لێرە خۆشببختانە خەریکن نۆژەن یەکەنەوە و ئەگەر گرنگی بە بواری گەشت و گوزار بدرێ ئەم ناوچەیە بە گشتی پارێزگای هەڵەبجە و خورماڵ و هەورامانە ناوچەی زۆر گەشتیاریمان هەیە گەر گرنگی پێ بدرێ ئێرش بە تایبەتی گەر گرنگی پێ بدرێ گرنگی زیاتری پێ بدرێ هەم لە ڕووی گەشتیاریەوە گەشتیارێکی زیاتر ڕووی تێکا هەم لە ڕووی دەرامەتیشەوە دەرامەتێک ئەبێت بۆ گەنجانی ئەم سنوورە حەق وایە حکومەت لایەنی پەیوەندیدار گرنگی زیاتری پێ بدا بۆ ڕاکێشانی گەشتیار و لایەنی گەشت و گوزار ئەتوانن لە ڕێگەی ڕیکلامەوە لە ڕێگەی بانگەشەوە ئەتوانن ئەم مەنتیقەیە بە گشتی بە حتا بە دەرەوەش ئەتوانن بناسێنن لە ڕێگەی گەشت و گوزارە جەوێکی خۆشی هەیە بێگومان من بۆ یەم بۆ ئێرە من وەکو پێم وتن من خەڵکی سەی سایەقم زوو زوو یەم بۆ ئێرە من هەفتانە لانی کەم جارێک هەر یەم ئەگەر هەر نێم جارێک هەر یەم لەبەر کەش و هەواکەیەت و لەبەر فێنکی و جوانی و دڵڕفێنی سروشتەکەیەتی بێگومان.